ئای ناز ناز نازدارە و نازدارەکەم لەو شارە و ناز ناز نازدارە و نازدارەکەم لەو شارە و ئەدەڵێ بە چین دەخوازی بە زێر بە پول بە پارە هێندەی پارە بۆ دێنم بە قەدگەڵای ئەو دارە هێندەی پارە بۆ دێنم بە قەدگەڵای ئەو دارە هەیجو تەیارێکم هەیە هەردووک ناویان پەریسان وا ڕەحمێکە بە حاڵم عاشق بوومەوە دیسان لەبەر ناحەسوود دزان لەبەر دڵ دڕش پیسان ناوێرم بچمە ماڵیان زۆن بە شێخی بالیسان پشتەیان بۆ دەنووسم چەند ئایەت و حەدیسان بەڵکو شۆفان دەزانن وا نەکەومە مەجلیسان بەڵکو شۆفان دەزانن وا نەکەومە مەجلیسان ئای تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کزومات خۆشم نەوەی بەدڵ و گیان لە یادی تۆم مەموو کات بەخوای لێ دووە ڕز نابم ساڵێک دابنیشم لەلات جوانی وەک تۆی تێدانیم شاری منارە و خەڵات ئەگەری لە ماڵێ دەردەی دنیا دێتە تەماشات ئەو گەنجانەی دایماتان هەمووی دێنە سەر ڕێگات هەرکەس باڵای تۆی هەبێ بەختە وەرە لا حەیات دارای کۆڤەندری ئەو سڵاوی پێ بگات بۆ حەسەن کەلاری لە یادی ناکەم نیسکات لەگەڵ عوسمان کەلاری ئەو بەندەی دەکەم خەڵات بۆ سەرەی فاتیعە لێم کەوی دەرد و بەڵات ڕەنجەی عەمەل چاوشینی ئەو بەندە بۆ لای تۆات شادی کاک پشتیوانی دەک ئاوەدان بێ خەبات من خەباتم بێ خۆشە لە ڕۆژ ئاوە و ڕۆژ هەڵات چاوەکانی ماز دەکەم بۆ مامۆستای ئینزیبات بۆ مامۆستا گۆرانە ئوستازی منە هەموو کات ئوستازی منە هەموو کات ئەی سەرم سوڕماوە خاتون بەکاری ئەم خوددایە هەموو عالەم دڵخۆشە شەوێک خۆشی دانایە ڕۆژش ڕووی وەردەجێڕێ بەلای مندا هەرنایە واڕقی لێداگرتم ئەوە دەور و دنیایە پای زریان دەم وەرێنێ کێش دەخۆم لە هەر لایە لە هەر لا ڕووی تێدەکەم خەما دەردە بەڵایە خوشی هەڵمەد منتیکشان لە کامیرە بەڵایە لەگەڵ مامۆستایەخی بەندم ناتەکەتایە لە بۆ توانە خەباتی چاک بوو لە بیرمدایە ئەوەش مامە پشتیوان تاک بەختیاری لەلایە لە بۆ سامان هیرانی دەڵی تۆ دەنگت نایە بۆ دارای کۆڤەندریە بەن لە سەر بە سەودایە سڵاو حەسەن کەلاری بۆی دەکەم لایە لایە لەگەڵ عوسمان کەلاری ئەم شەو بەردیان سەرمایە لەگەڵ تۆمە منتیکجان ڕاستی زۆرم گەرمایە تۆزێ وەر دەرگای بەردەن بەخوا حەزم لە چایە لەگەڵ مامۆستایەکیم سەوتی وەک هات و شایە ئای شیلان یارە جوانەکەم با هەموو دنیا نادەم هەتا و ڕۆژەی دەمرم مەحاڵە لە تۆ لادەم هەموو بە قوربان دەکەم ماڵ و سەروەت و مادەم ئەتۆش بە زەیدی نایە بەو دڵە بێ مرادەم بۆچی قەولم پێ نادەی بەدڵ و بە ژیان نامادەم بۆ خواست بێنیت دەنێرم گشت خزم و خانەوادەم وانەکا بۆ من نەبی ماڵ وێران و ئیبادەم دایمە یادی تۆ دەکا سەیری ئەو دڵە ناشادەم ئەو کاتەی تۆ دەبینم لە دەست دەدەم ئیرادەم بەس بە تۆ ساڕێژ دەبێ هەموو دەردی بێڕادەم دارای کۆڤەندری سوکەی ئینسانی سادەم بۆ حەسەن کەلاری مەعاڵە لە تۆ لادەم ئەدی عوسمان لە شێیە هەتا سبەینی ئامادەم بۆ سەرەی فاتیعی شەرتەیەقەی بەرنادەم تاک پشتیوان لێرەیە ئاو بەندەی هەوادەم بۆ خاڵە توانایە سوکەی ئینسانی سادەم ئەگەر بێمەستێمانی وعد لە خەبات دادەم گەڕەشی مامۆستایە با هەموو دنیای نادەم ئەی من بەڕێگای خۆمەوە تۆ بەڕێگای خۆتەوە ئەو وەشقەی لە نێوانمان تۆ لە بیرت چۆتەوە ساڵانێک بوو واشق بووم بە چاوە برۆتەوە بەڵام تۆ درۆزن بووی دەم خەیتە لە خۆشتەوە تەنیا جارێک نەتوانی من بخەیتە کۆشتەوە ئەو دڵی من خەوت بوو تۆوەت کرد هەستێتەوە تاوانم چیم و وازیز پەیوەست بووم بە خۆتەوە گەر دڵم خەتابارە ئەیکەم بەدوو کردەوە تاکو چیتر نەتوانێ منەت کا بە سەرتەوە بەڵام خەتا لە تۆیە بڕۆ قەد نەیەیتەوە بڕۆ خودا بتگرێ ئاهی من بچواتەوە دەستەر زەوی دەدهێڵێ بە یەک جار بتباتەوە لە من نەمرێ منتیکژان جوان بڵاوی بکەرەوە یادی مندەی دیساین یادی لێ دەکەمەوە لە بۆ توانەی خەباتە پشتیوانم بیرتەوە بۆ بەختیار کاموسەکی بەندێکی دەڵێمەوە لەگەڵ سامان هیرانی چاک بوو بیرم کەوتەوە ئەوەش یوسف خۆشناوە شانی وە بەشاندەوە وەستا پێشنیار لێرە وەستایەکی پێشڕەوە لە بۆ چێنەر تەلانی بەندێکی دەڵێمەوە ئەوەش ئۆباماکەی خۆم هەولێری وە هاتەوە بۆ ئۆباما هەولێری
چاک بوو بیرم کەوتەوە کاتەی کاکە دارایە سەڵاو کوڕی پێشبەوە بۆ حەسەن کەلاری بەندێشی دڵێمەوە لەگەڵ مامۆستا دیڵم سڵاو لە کوڕی پێشڕەوە دەنێو خاچی کوردستان کەس نییە پێشی داتەوە سڵاو لە مام سەیدی ئەم جارەش دەیڵێمەوە سڵاو لە مام سەیدی ئەم جارەش دەیڵێمەوە ئای شیران مەشکەی دەژێنێ شاڵەن بچێتەکانی شیرن چوویتە بەربێرێ شانە چوویتە بەرنانی شەو بۆ ئەستەل لە خەوێ چایتێکە لە چاڵانی ئەگەر با بداغایە ئێمە لای بە سەپانی ئەف ساڵی خزمان دەکەم بە شوانی و بە گاوانی سی بکەم قەولم ناداتێ ئەو شۆکە بچمە ژوانی هەتا بەری بەیانیان دەمژم سەری کوڵمانی دەستمە شاری هەولێرێ سیم هەلێ لە ژیرفانی بۆی نێنم خەنە وەسما لەگەڵ کل و کلانی وارە و خەنە و کەوبازن لەگەڵ مۆری و مەرزانی بە ئاسران لە بەریکا ئەو کچە پێی بێتەکانی لەسەر ئەو کچە شەڕیانە خەباتی و زوولەکانی کاکتوانە بەخێرەوێ لەگەڵ کاک پشتیوانی سەد سڵاو لە خەبات و لە شاری سولێمانی گەڕەشی مامۆستایە سەرخۆشە خوا دەیزانی بۆ ئەحمەد تەنیایە ماز دەکەن چاوەکانی بۆ کاک ئەحمەد تەنیایە ئەو هاتووە بە میێوانی دارای کۆڤەنتری و بەستامەتێ عوسمانی بۆ کاک حەسەن کەلاری خۆم دەکەم بە قوربانی میرانی پایەدار بن بەستامەتێ سامانی بەختیار کاموسەژی دوایە نەڵەی نەیزانی من ئەلەندە خۆش دەوێ سوێن دەخۆم بە قورعانی هاتووە بە خێری دێنم شاد دێچێنە تەلانی بۆ وەستا پێشنیاریە شێ دەڵێ تۆ ئاغانی یوسف خۆشناو لێرەیە باشەک بەن دوژمنانی ئامادیاخی بۆ دەڵێ لەگەڵ هونەر دووکانی بۆ هونەر دۆکانی وەستایە لە گۆرانی وەستایە لە گۆرانی هەیەسڵ کرد بۆ من نابی هەدویست لە من شدابی هەیەسڵ کرد بۆ من نابی هەدویست لە من شدابی ڕەفتاری نامۆت دەکرد ڕۆز پاردەی خودابی تۆ ناتەوێ بۆ من بی چۆنت دەوێ باوابی بەڵام ئەوەت بیر نەچێ با هەر لە فەکرت دابی ئەزانم ڕۆژێدادێ بۆلام پەشیمان نەبێ منیش ئەڵێم بمبورە دڵم شێگەی تۆ نابێ چۆن وات کرا ئەو دڵم ساڵانێک بەتەنیا بێ بۆ دارای کۆڤەنتری هەموو شەوی ئەم شەو بێ لەگەڵ حەسەن کەلاری پێ و قەدەمی بەخێر بێ ئافەریم تاکە هێ من شەقەی وەرگەکەت دەبێ لە بۆ سەرای فاتیحە دەستور لێرەی هجرا بێ ڕەنجەی حەمەد شاوشینی هەموو شەوی ئەم شەو بێ بۆ یوسف کاقانی بۆ یوسف خۆشناوە شاد لە بەندی هونەر بێ لەگەڵ مامۆستا ئامانج دەڵێی کەم و کەسری بێ ئیفتیخاری خۆم دەکەم شانم لە شانی یەو بێ مامۆستا ئاماز دێرە کەمێک باگوێی لە من بێ هەموو دەشتی خەباتە چاوەڕوانی تۆ دەبێ چون ماڵی مامۆستایە خەباتم بۆ ئاوا بێ یادی کۆرەی ئینسیبات هەزار ساڵ تەمەنی بێ لەگەڵ مامۆستا ئامانج هونەر دەبێ دەنجی بێ ئەم شەو نەشەم بۆ فولە چون سەیدەم لەگەڵ بێ هەڵمەد مانتەک تەسویرکە پێ من ژیان باشە قەت بێ بۆ سامان هیرانی کەمێک باگوێت دەمن بێ ئەمنم هونەر دووکانی بەندم لەسەر بەنجود بێ بەڵام لە لای مام سەید هونەر کەمێک شەرمی بێ هونەر کەمێک شەرمی بێ ئایدە وای دەردم شیلانە و هەزار ماشەڵا جوانە و بەشنی دار عیزەرانە مەمچی دەڵێی فنجانە و زولفی دەڵێی ڕیحانە و چاوی پڕ لە دەرمانە و دەمرم دەردم گرانە جەرگم بۆی پڕ لە ژانە ماوەی ساڵی یارم بوو ئێستا لێ پەشیمانە لەسەر دوو چاوی بازی جێگام بۆتە مەیخانە بێوەفا بوو جێشتم ئەمنیدا بە بێگانە بەنەعلەت بێ ئەو جوانەی بێوەفا و بێ پەیمانە نازانم لە مسیاتر شێم بۆی چاوەڕوانە و دنیا بەبێ چاوی تۆ لەلام وە گۆڕستانە و دارای کۆڤەنتری دەڵێ ئاغا سوڵتانە بۆ کاک حەسەن کەلاری و سەروەرم کاک عوسمانە سەرای فاتیح لە چێیە بۆی دەڵێن بە پیاوانە ڕەنجەی ئەمەد چاوشینی ئەو بەندەمە و هادانە بۆ ئەحمەد تەنیایە ئەو شۆ لێرە میوانە بۆ کاک ئەحمەد تەنیایە لێک دەدەمە و بەندانە کاکوانە بەخێر بێ سەروەرم پشتیوانە من خەباتم پێخۆشە وەک ئازادی خورانە گەڕەشی مامۆستایە هی مامۆستا گۆرانە پایەدار بێ کاک هونەر لەگەڵ مشان بەشانە بەختیار کاموسەژی سەروەرم کاک سامانە بۆ کاک یوسف خۆشناویە ئەو بەندەمە و هادانە
کاک وەستا پێشنیار دەڵێ ئاغا سوڵتانە من سێنەرم خۆشەوێ مەردە ناو تەلانیانە بۆ خاڵە سێنەریا بەرزە ناو تەلانیانە ئەی دڵت شکاندم مازیز وەرا چاکی کەرەوە هەوشکەی بە منتدا بوو نامەوێ بیپەرەوە تۆ خەمت بە من نەسان بەشت و بەجکەرەوە ئەی لەسەر عاشقی ناپاکت لەماڵ کرامە دەرەوە نامەوێ لەو شیانە بە من بڵێ وەرەوە لەگەڵ تۆشیان بێسوودا کەوتومە زەرەرەوە بۆ دارای کۆڤەندریە دەیڵێم و دەیڵێمەوە یادی حەسەن کەلاری چاک بوو بیرم کەوتەوە لەگەڵ عوسمان کەلاری ڕەبی پیر بن پێکەوە ئەوەش بۆ سەرەی فاتیح بەندێشی دەڵێمەوە لەگەڕ ڕەنجەی چاوشینە ڕەبی پیر بن پێکەوە مامۆستا مەزلێرە بەندێشی دەڵێمەوە ئەگەر بەندەم خەڵەت کرد زمانم خود کەمەوە بۆ توانای خەباتی پیشمانم بیرکەوتەوە ئێرەش یادی خەباتە بۆ چاکە بیڵێمەوە بە یادی مامۆستایە یادی مامۆستا گۆران دەمەنی بستە سەرەوە بۆ بەختیار کاموسەجی قەت پیر نەبێ لە ڕێوە لەگەڵ سامان هیرانی بەندێشی دەڵێمەوە بۆ چێنەر تەلانی دەیڵێم و دەیڵێمەوە لەگەڵ مامۆستا ماس کامەت بەرپا دەکەمەوە ئای هەزار ماشەڵا جوانەوم پێ دەکەنی بە خەنەداون لەبەر سەر کوڵمەی دەمرم هەر دەڵێ شەکر و قەندا لەبەر ئەو برۆیە دەمرم لەسەر چاوت پەیوەندا جوانی تۆ تەواو نابێ گەر وەسفت کەم مەرچەندا جوانیەکەت بێ وێنەیە باز ناکرێ بە مەزەندا هەرکەس باڵای تۆی هەبێ لەو ژیانەی دەوڵەمەندا خوانەکە بۆ من نەبی شەکەم ڕووی لە خەرەندا داستانی عەشقی ئێمە وەکی خەز و سیامەندا لەسەر بەشنێ باری کرد دەبا بکرێ بەرگەندا دەربەدەری شارەمم ببم بە پەناهەندا بۆ توانە خەباتی بەزردی مەرد و ڕەندا شادی کاک پشتیوانی دەکن بەندەی پەسەندا من خەباتم لێ خۆشە پڕپڕی هونەرمەندا پڕکەڵا هونەرمەندا ئەی عومرم هەمووی تێپەڕی نەمزانی تۆ یار نەبووی کە دڵداری یاوایە نانە تۆ دڵدار نەبووی بێڵ و دەربەرەر بووم بێڵ و دەربادەرت بووم بێوەفا بۆ دیار نەبووی تامردن دەیڵێمەوە کە تۆ وەفادار نەبووی من دڵم تابوو بە تۆ ئەمانەتدار نەبووی دەژێر پێدا لە دەست کرد چۆن دڵم بێعار نەبووی بۆ کاک ئامەد یاخی ئوستازی لێ هاتووی لە بۆ کاک ئامەد یاخی تۆ ئوستازی لێ هاتووی لە نێو خاکی کوردستان وەکو تۆ پەیدا نەبووی لە نێو خاکی کوردستان وەکو تۆ پەیدا نەبووی ئای ئەز دەکەم لەو دنیای من دێوانە و ڕەنجەڕۆم هیچی فایدەی نییە شین و گریان و ڕۆڕۆم ئەو جانەی مەزبوری بووم ڕۆیشت وەفای نەبوو بۆم ڕۆیشت و بەجێهێشتم بە تەنیا ماوم بۆ خۆم سەیری ڕابردووم دەکەم واز دەکەم وەک هەڵۆ هەزاران جار نێچیرم بینی وەلە شێر ئەژنۆم دەزانم باش دەزانم گەردون وەفای نابێ بۆم بەڕاستینە مەردێکی سەردەنێمەوە و دەڕۆم هەتا ئەو ڕۆژەی نەمرم واز ناکەم دەستەمۆم لەگەڵ هونەر دووکانی لەسەرا و بەسمای دەڕۆم بۆ کاک هونەر دووکانیە بۆ باڵی تۆش بەئەستۆم دارای کۆڤەندری تۆم خۆشتر دەوێ لە خۆم بۆ کاک حەسەن کەلاری بەدڵ و بەژیان سوکەی تۆم عوسمانی کەلاری تا دەگەم بە حەقی خۆم بۆ سەرەی فاتیعە تۆم خۆشتر دەوێ لە خۆم پایەدار بێ پشتیوان پایەدار بێ پشتیوان بۆ باڵی تۆ بەئەستۆم من خەباتم خۆش دەوێ هەروەشی گەڕەشی خۆم من خەباتم بێخۆشە هەروەشی گەڕەشی خۆم ئەی سۆرم نامە بۆ ناردی هەر شوابت نەدامەوە سۆرم نامە بۆ ناردی هەر شوابت نەدامەوە خۆ تۆ شارەن وانە بووی حازیز بووی بەلامەوە بۆ یاری نازەنینە لە ئیشق وەستامەوە کوپەی عشق و عاشقم پڕێیدە بەجامەوە بۆیە نەشەم نەماوە یەک جاری دوامەوە لەگەڵ کاک ئاماز دەیڵێم بۆیە هونەر فولجەوە لەگەڵ کاک ئاماز دەیڵێم بۆیە هونەر فولجەوە منطق ژیان تەسویری کە و یەکسەر ڕاوی کارەوە لە نێو خاچی هەولێرە بەندێشی دەڵێمەوە ئیفتیخاریە مام سەید شانم لە شانی ئەوە بۆ دارای کۆڤەندری چی دڵم نەیڵێمەوە حەسەن کەلاری لێرە ئەو گەنجەم بیرکەوتەوە لە بۆ عوسمان کەلاری ئەو بەندەی دەڵێمەوە سەرەی فاتیحی لەگەڵ ڕەبی پیر بن پێکەوە دەستت خۆش بێ کاکێ من
جوان لێی دەداتەوە لەگەڵ مامۆستامان ئەمشەو بۆ ئەوە الشير نوضلي نباتا خذلي عاوي عاتا دواي دردك فاتا تلفوني بودكم سيم كارتك خباتا بختي من الخريشي إن استوصن أفشاتا دوين بيني ملختا نظاني كزوماتا تنقو الصلاة وجيانكم قول خطيب مكاتا ليقو بخوي لبرتوا ساعة رمدو ساعتا خوش بي عامصم نظارك سسرباتا تنقو سوين خداي خاشاي قشكايناتا وكا قعمت تنيايا او قراني خلاتا دارك وفنتري لا دروي ولاتا وكا عصن كلاري نشيفو لو قفاتا منزي عمل ساشيني نظان كارساتا او خويلد بدوركا هرسي بلا وفاتا وصر فاتعي وابويد الموكاتا سلكاك توانا ليريا صاروري انصيباتا شادكاك مشتيواني وابويد الموكاتا بانقو بو من خوش بيا عرسي قنزي خباتا هيدا تخش ناب ميسكاتي هندا لما كاتكا يا تخش ناب ميسكاتي هندا لما كاتكا نادي بيستو ساكنا بيتو حركات شو شاشكا يا مكيش من نبو دلما بيكا والكا فلام ياري بيوفا هربستي خويلم ونكا لا درياي عشقي من دا كوتاي هاتو خنكا او كدلي من السودان فاتولي من اليبكا وما مستامات كم يكجوتن بوشنكا گۆرانی بێژی ئێرەق دەبێت چاو لە تۆ بکە گۆرانی بێژی دنیا دەبێت چاو لە تۆ بکە ئای لە بەراو بەشمەی دەورم هێم سوکە بۆ تەسوالا لەبەر سەر کوڵمەی دەورم غەملی وەکو سەقالە بەینێکە لێم ناپرسێ هێما یارم هێمالە جنوبی لەسەر ژێڕم لەگەڵ مرشی شیمالە تەلەفۆنی بۆ دەکەم بۆم نانێرێ ڕیسالە جوابی من ناداتەوە دەزانم بێمەزالە دەیکەمە فینای ساوی ئازادی وعی عدالة لقل كاكونر ديلم كلمة بإشكالة كاكونر عزايا وكو بانكي شكالة أغايلا هنريبي صدر خداي تعالى ديلم وكاكوناري بابن الله مالا لا هنر دك شيموا دنوسم استخالة سيبا سيب تلاكوي بوعتوي دكم وكالة بوعتوي دكم وكالة هيا ويا قرن السوتابي بو أوزل فتاتايات هويا قرن السوتابي بو أوزل فتاتايات اوي پشوی ندابه لبن سایر و ساید با خدا لی خوش دبه با درمان و شفایت هر منم حال و دایتم لو دشت لو صحرایت کوتو ما عشق و شبان او دایو او سمایت روشک دلت شکاندم پیدنای لو خطایت تو با خود نبینی و با دو چاو بینایت اقر نگرم چی دیکا گشتو ما یا نهایت با کاغام از یخی بنده دلم فتایت اگر تو کشای و ملی کوت النهاية هاي الأخت وخالبي بيني وكبي بالمسارة كاني ودرا ودرنج قردين ريوارا ضلي ما يعدودي كت يد الشور سوارا فتي إعدامي من با سري زي فرنجي قوارا وشي قديمي دلين حرق ريل خسارا بعشي بجن باركت ما يتم قريل شعرا بعشي خوم بفريد أقرم زيجوان قيدم روبارا بو دارا وعصانيا بو شادن باقيارا بو عثمان السريع باب برشر مزارا رانزي عمل ساشيني صفتي كل النوارا لقل ماما هناريم كردي بعاقر بارا كيربون كالكم نمايا نشي زارا بو هنر دوكاني خوزغن بصاري سارا خوزغن بزاري زارا هيجي لدلكم كاشقي دلشي بيقانا بي تنها بايا كم نقا او دلم ديوانا بي هاي راست الروج للروجان للاي دل ميوانا بي كدل عشقي دلك بو خريق وججوانا بي هيا ترسم لداخي دل وارو لما يخانا بي دل إدامة وهجار شاي بر لقريان بي دل أسوتي للاني بر لخموشان بي دل داري لكوتاي دوشي دابران بي دور لو غاي دلك بي دور لخوش جيان بي خدايا صلنا سيرا دلك بي وفانا بي تامر دن بو أمد الله وكو بندين خانا بي بو هرد بي أمد الله عشقي بارو عانا بي منش أو دلم ناوي باشتر باهر نبي بوكاك آمز يخي جد لبندي هنر بي اگر تو بوي رازي منش بابا تواتا بي اگر تو بوي رازي كلا هنر بدواتا بابي